هەروەها خوای تەعالا لە پاش ئەوە لە ئایەتەکە لە ئایەتی 197 ی سورەتی البقرە ئەفەرموێ، وتزودوا فإن خیر الزاد التقوی واتقون یا اولی الالباب. لە زەمانی قەدیما، لە زەمانی پێش پێغەمبەرا و هەردێک لە زەمانی پێغەمبەریشا صلی اللە علیە وسلم خەڵک ئەچوون بۆ حەج لەگەڵ خۆیانا زایان نەوەبرد. ئەو کاتە مارکێت و نازانم بازاڕ و سەیارە و تەیارەی ئێسە هەیە نەبووە. خەڵک بە وڵاخ چووە دوو مانگ سێ مانگی پێ چووە تا چۆتە حەج و دوو سێ مانگیشی پێ چووە تا گەڕاوەتەوە. کە ڕۆیشتووە و گەڕاوەتەوە هەنێکیان هەنێک لە موسوڵمانان لەگەڵ خۆیانا زایان نەوەبرد. زایان نەئەبرد. ئەیانوت ئێمە ئەچین بۆ عیبادەتی خوا، خوا خۆی تێرمانەکا. ئیتر کە نەئەچوون لە ڕێگا برسیان ئەبوو. خوا خوا وتوێتی ئەسباب بگرە بەر خوا ئەڵێ گشت ڕۆژێ من نانم پێت دا نان بخۆ ئەگەر نەیخۆی ئەمری برسیت ئەیۆ ئەمری. ئەوانیش ئەکەوتنە ڕێ و ڕێ و بە هیلاکی و ڕێگا و سەحرا و ئەمانە تەبعەن برسیان ئەبوو. ئەوەیان لەبیر ئەچوو کە وتیانە خوا ئێمە بۆ عیبادەت ئەچین خوا خۆی تێرمان ئەکا. مەجبور چیان ئەکرد دەستیان ئەکردە هاوار و واوەیلێ. هەنێ هاوڕێیان هەبوو ئەوان خواردنیان ئەهێنا لەگەڵ خۆیانا بەش خۆیان توخوا ڕەحمەتی خوات لێ بێ هەندێکمان بدەرێ و ئەمانە ئەویش بەزەیان پێ هاتوو ئەیاندا بۆ خۆی خواردنەکەی ئەوانیشیان ئەخوارد. جا خوای تەعالا ئەفەرمێ کاتێ چوون بۆ حەج تزودوا لەگەڵ خۆتانا پارە و پول ببەن زاغ ببەن چونکە خوا ئەمری کردووە ئەمریش ئەکا ئەفەرمێ و ئەفەرمێ تزودوا ئەفەرمێ زاغ ببەن زای جەستەیی و زادی ڕوحیش ئەخر ئینسان لە دوو شت پێکهاتووە لە جەستە و لە ڕوح ئەفەرمێ زایەک بووە بۆ ڕوحت وەکو خواردن و خواردنەوە و ئەمانە ببە. پارە و ئەمانە با پێ بێ و لەو لایشەوە زادی ڕوحیش ببە کە تەقوایە کە تۆ ئەچی بۆ حەج ئەبێ بگۆڕی ئەبێ دائیمەن هەست کەی خوات لەگەڵایە زادی ڕوحیش لەگەڵ خۆتا بووە. ئەمجا خوای تەعالا ئەفەرمێ، فإن خیر الزاد التقوی، باشترین زایە کە لەگەڵ خۆتا ئەیبەی تەقوایە. ها هەرچی مەلا هەیە لە جومعەکانە هەرچی وتاربێژ و خەتیب و مامۆسای ئاینی هەیە لە ڕۆژی جومعەیا ئەڵێ یا ایها الذین آمنوا اتقوا اللە لە خوتبەی یەکەم لە خوتبەی دوهەم لە زۆرێک لە ئایەتەکانی قورئان ئەمرەکرێ بە تەقوا تەئکید لەسەر تەقوا ئەکرێ باسی پاداشتی متەقین ئەکرێ تەقوا چیە؟ تەقوا ان خیر الزاد التقوی تەقوا چیە خۆشەویستەکانم من زۆر جار وتمە ڕۆژێکیان ئیمامی عومەر پرسیاری لە سەحابەیەکی تر کرد کە ئوبەی کوڕی کەعبە قاریی قورئان بووە زانا بووە لە قورئانا فەرمووی تەقوا چیە تەقوا مەعناکەی یانی هینەکەی چیە تەعریف و پێناسەکەی فەرمووی ئەی گەورەی ئیمانداران قەت بە شوێنی دڕکاویە ڕێت نەکردەوە پێت پەتی بێ وتی بەڵێ وتی چیتە کرد وتی وەڵاهی پێم هەڵە کرد و خۆمم هەڵە کرد و یانی نوک پێم ئەخستە زەوی بۆ ئەوەی پێم نەچێتە دڕکەکانە فەرمووی ئەوە تەقوایە ئەوە خۆ پاراستنە لە دڕک لە شوشە لە چی و لە چی دەی خۆت بپارێزی لە گوناح کاتێ گوناحا لە بەردەمتە هەموومان گوناحا لە بەردەممانە لە دونیا چۆن بۆ دڕکەکە خۆتە پارێزی بۆ گوناحەکەش ئاوا خۆت بپارێزە چاکی بۆ بکە دارا خۆت بپارێزە هەرچی گوناح بوو ئەم لا بگرە خۆت مەخە ناو گوناحەوە ئەوە تەقوایە یەعنی خۆ پاراستن لە نافەرمانیەکانی خوا. ئەگێڕنەوە لە ئیمامی عەلی لە پێناسەی تەقوایە ئەڵێ تەقوا العمل بالتنزیل والخوف من الجلیل والرضا بالقلیل لە ڕیوایەتێکی ترا والقناعة بالقلیل والاستعداد لیوم الرحیل فەرمووی تەقوا بریتیە لەمە. کە خوای تەعالا ئەفەرموێ، فإن خیر الزاد التقوی، ئەمە زاد تەقوایە چیە؟ یەک، عەمەل بە قورئان، هەرچیت 20 لە قورئان و حەدیثی پێغەمبەر صلی اللە علیە وسلم کە حەدیثیش هەر تەنزیلە عەمەلی پێ بکەی. دووهەم، ترسان لە خوا، ترسان لە خوای الجلیل، یانی ئینسان لە خوا بترسێ، کاتێ گوناحێک ئەبینێ یەکسەر هەڵمەتی بۆ نەدا، کەئەنەهو نعوذ باللە خوا نایبینێ. سڵ بکەرەوە لەوەی کە خوایەک تەماشات ئەکا. من ئەو ڕۆژە کورتە ڤیدۆیەکم دی کابرایەک لە مارکێتێکا دەستی برد بۆ شتێک بیدزێ بیری لای کامیرە نەبوو لە یەک ناکاو وای کرد کامیرەکەی بینی ئاوا لە شوێن خۆیەوە ڕێک شتەکەی داناوە لە شەرما و بۆ کامیرەکە ئاوایەکشی کرد بۆ کامیرەکە یەعنی داوای لێبوردن ئەکەم کامیرەکە دەی کامیرەی خوایی بەردەوام ئاوا بان سەرمانەوە ئێمەش گوێی نادەینێ دەسەوەین بۆ دزی دەسەوەین بۆ خراپەت هەموو شتێک ئەکەین. بۆیە ترسان لە جەلیل ئەوەی ئەوە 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 بڕگەی دووەمی. سێیەم ڕازی بوون بە کەم یانی ئینسان خۆی ڕابێنێ لەسەر ئەوەی قەناعەتی هەبێ بە کەم. یانی مەرج نییە ئینسان هەر لە دونیا هەر هەیبێ و هەر زۆری هەبێ. خۆت ڕابێنێ لەسەر کەم حەتتا دەوڵەمەنیش بی خۆت لەسەر کەم ڕابێنە نەوەک دنیا بگۆڕێ و دەوڵەمەنیەکەت نەمێنێ. ئیمامی عومەر ئەفەرمێ اخشوشنوا مناڵەکانتان پەروەردە بکەن لەسەر شتی چی؟ لەسەر شتی زبر چونکە لەوانەیە تۆ ئەم دەوڵەمەنیتە بۆ نەمێنێتەوە بەردەوام ئەوانین کەی بۆیە ئاگات لە خۆت بێ خۆت و ماڵ و مناڵت پەروەردەکە لەسەر کەمی بژێن بە کەم ڕازی بن بە کەم. ئاخر شتیش ئیستعدادە بۆ گەڕانەوە بۆ لای خوا، ڕەحیل، ڕەحیل، کەس نازانێ کاممان سرەمان دێ. ئەو خوشکە بەڕێزەمان، خوشکەکەی مامۆستا محمدوان کێ لەوانەیە هەفتەی پێشوو لە مزگەوت بێ لەگەڵ ئێمەیە، کێ تەسەورێ کرد لە کوتوپڕێکا ماڵئاواییمان لێ بکا؟ ئێمەیش هەر دەقەیەک معەڕەزین بۆ ئەوەی ماڵئاوایی بکەین. کێ ئەڵێ سبەی من نیم یا ئێوە نیتان؟ لەوانەیە هەفتەی داهاتوو یەکتری نەبینینەوە لەم شوێنە. جا ئیستعداد بکە بۆ ڕەحیل. جا خوای تەعالا فەرمێ واتقونی یا اولی الالباب. ئەفەرمێ خۆتان بپارێزن لە نافەرمانیەکانی من ئەی ئەو کەسانەی عەقڵتان هەیە. دائیمەن ئینسانی عاقڵ بیرەکاتەوە، ئینسانی بێ عەقڵ بیر ناکاتەوە.